سڵاو بەڕێزان ئێستا نەخۆشێکمان هەیە سێ گرێی هەیە لە گەدە ان شاء اللە بە یارمەتی خوای گیان دەچین دەری دەکەین بە ڕێگای نازور طبعا ئێستا خۆی دەتوانین ئەوە بڵێین زیادە گۆشت زیاتر چونکە گرێی با بڵێین سەرەتانی عادەتەن بە نازور دەکرێ بەڵام زەحمەتە هەموو وەختەک ناکرێ ئیلا ئەگەر زۆر بچوک بێ بەڵام زیادە گۆشت ئاسانترە لە بۆ ئێمە. فە بۆیە یەک لە سوودە گرنگەکانی بەڕاستی ئەنجامدانی نازوور هەم هی گەدە هەم هی قۆڵۆن بریتییە لەوەی ئەگەر گرێیەکی بچووک هەبێ خۆشەویستان ئێمە دەتوانین بە نازوور هەڵبگرین بەبێ ئەوەی نەخۆشەکە چەند ڕۆژ لە نەخۆشخانە بمێنێتەوە عادەتەن مەشاکلی زۆر کەمە یانی کون بوونی ئەگەرێکی بچووک هەیە یان خوێنبەربوون ئەگەرێکی بچووک هەیە ئەگینا هیچ کێشەی نییە دەتوانێت ڕۆژی دوایی بچێتەوە سەر کاری خۆی. بۆیە ان شاء اللە ئێستا گەر خوا ئیزن بدا دەچین ئەو سێ گرێیە دەردەکەین. گرێیەکی گەورەی هەبوو لە گەدەی بۆیە هەستاین لە عەمەلیات لۆی سەلامەت بی فەتەمەشا کە گرێیەکە زۆر گەورە بوو هەتا ئێرە بوو بە جوانی بە نازوور بە بێ مشکلە بە بێ کون بوون بە بێ خوێن بەر بوون زۆر بە جوانی لە بۆی مەهەڵگرت بە سەلامەتی. بە ان شاء اللە ئێستا گرێکەشی لە بۆ دەردەکەین باشە ان شاء اللە. ئەو گرێی یەکەم بوو ئەوە گرێی دووەم کە هەڵمان گرت گرێیەکی دیکەشی ئەلێرە بوو ها لەو پشتەوە. جێیەکەی تۆزێ ئیزعاج بوو ئەمێکێ جێیەکەی عەکسیە بەڵام ئەویشمان هەڵگرت یانی ئێستا بە جوانی دیارە ئەوە جێیەکەی کاکە لە بنەوە ئاوەیە ئاوەکە لا دەدەم. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.